ئایسلەندە ئەو تەنها وڵاتی ژنانتیدا زۆرینەی پەرلەمانیان هەیە. ژنانی ئایسلەندە ڕەنگە خۆشبەخەترین ژنانی جیهان بن. تەنها وڵات کە ئازادی جەندەری تێدا بەرجەستە بووە ئەو وڵات هەیە. بە شێوەیەک لە دوایین هەڵبژاردنی پەرلەمانی ئایسلەندە ژنان زیاتر لە نیوەی کورسەکانیان بەدەست هێناوە. باگوێری ئەنجامی کۆتایی هەڵبژاردنەکە لە کۆی 63 کورسی پەرلەمان. ژنا کاندیدەکان 33 کورسیان بەدەست هێناوە کە دەکاتە ڕێژەی لە 152 کورسیەکان. ئەوەش یەکەم جارە وڵاتێک لە کیشوەری ئەوروپا ژنان زۆرینەی پەرلەمان بەدەست بێنن. 25 ئەم مانگە هەڵبژاردنی پەرلەمانی ئایسلەندە بەڕێوە چوو. ڕۆژی یەکشەمە ئەنجامەکەی ڕاگەیەنرا. بە پێی ئەنجامەکە هاوپەیمانێتی پارتی چەپ و ڕاستەکان براوەی زۆرینەی دەنگەکان بوون. لە کۆی 63 کورسی 37 کورسیان بەدەست هێنا. هەر لەو هەڵبژاردنەدا بۆ یەکەم جار ژماری ئەو کاندیدا ژنانی گەیشتنە پەرلەمان زیاتر بوو لە پیاوان. کچا کوردێکی ئەو وڵاتەش بە ناوی لەنیا تەها کەریم تەمەن 21 ساڵ وەک بچووکترین ئەندام پەرلەمانی ئایسلەندا هەڵبژێردرا. لە هەڵبژاردنی ساڵی 2017 پەرلەمانی ئایسلەندا 24 ژن گەیشتنە پەرلەمان، بەڵام لەم هەڵبژاردنە 33 ژن دەنگی پێویستیان هێناوە و بوونەتە ئەندامی پەرلەمان. هەروەها بە هەڵبژاردنی زۆرینەی کاندیدانی مێ بۆ پەرلەمانی ئایسلەندا، ئەو وڵاتە دەبێتە یەکەمین وڵات لە ئەوروپا کە پەرلەمانەکەی ژنان تێیدا زیاترە لە پیاوان. لە سەراستی ئەوروپا پێش هەڵبژاردنەکەی ئایسلەندا سوید پلەی یەکەمی هەبوو. بە شێوەیەک لە 147 ئەندامانی پەرلەمان ژنن. بەڵام ئایسلەندا ئەو ڕیزبەندی لە سوید سەندەوە و خستیە ڕیزبەندی دووەم وڵات. لە جیهاندا پێنج وڵات ژنان نیوەی زیاتری کورسیەکانی پەرلەمانیان بەدەستەوەیە. کابریتین لە ڕواندا بە ڕێژەی لە 161، کوبا بە ڕێژەی لە 153، نیکاراگوا بە ڕێژەی لە 151، هەر یەکە لە ئیمارات و ئەمریکا و مەکسیکیش بە ڕێژەی لە 150. کۆماری ئایسلەندا وڵاتێکی دورگەییە لە باکووری زەریای ئەتلەسی و ڕووبەرەکەی 103,000 کیلۆمەتر دوجایە. پایتەختەکەی شاری ڕیکیاڤیک و گەورەترین شاری وڵاتەکەشە. زۆرینەی خەڵکی ئەو وڵاتەش لەسەر ڕاوەماسی و کشتوکاڵ دەژین و زیاتر لە 180 هەڵگری بیروباوەڕی ئاینی کریستیانن.